با مەبەستی ڕێگری کردن لە بڵاوبوونەوەی نەخۆشی تای خوێن بەربوون بە هاوبەشی تەندروستی گشتی و کشتوکاڵ و ڤێتێرنەری گەرمیان ژوورێکی ئەمەلیات پێک دەهێنرێت و بەڕێوەبەری گشتی تەندروستی گەرمیانیش داوا لە هاوڵاتیانی سنوورەکە دەکات لە کاتی هەستکردن بە توشبوون بە هەر حاڵەتێکی لەرز و تاو حاڵەتی دیکەی نامۆ ڕاستەوخۆ سەردانی پزیشک و نەخۆشخانەکان بکەن. هۆشداریشەدا تا ئەو کەسانی کە سەرقاڵی کڕین و فرۆشتن یاخود بە خێوکردنی ئاژەڵن هەستیارانە مامەڵە بکەن بۆ ئەوەی بە دوور بن لە توشبوون بەو نەخۆشیە. کۆبوونەوەیەکمان ئەنجامدا بە ئامادەبوونی لایرە پەیوەندیدارەکان بۆ ئەوەی ژوورێکی ئەمەلیات دروستکەین بۆ ئەو مەبەستە بۆ ڕێگریکردن لە ئەگەری ڕوودانی هەر حاڵەتێک لێرەیە لایەنە پەیوەنددارەکان هەموویان ڕاست پێدراون بۆ ئەوی لە ئامادە باشیە بن ڤێتێرنەری لەگەڵ تەندروستی لەگەڵ کشتوکاڵ و لایەنەکانی تریش بۆ ئەوەی ڕێگری لەو نەخۆشیە بکەین. سەرجەم نەخۆشخانە و مەڵبەندەکانمان ئاگادار کردێتەوە لە چەند ڕۆژی پێشەوە کۆبوونەوەمان کردووە. لەم کۆبوونەوانە باسی ئەوەمان کردووە کە زیاتر گرنگی بدەن بەوانەی کە تایان هەیە لە زیانەی ئەمانیان هەیە بۆی هەچ حاڵەتێک خۆ نەخواسە لەم ناوچەیە بڵاو بۆ ئێمە زوو فرا بکەین و ئەم ڕۆ خۆشبەختانە لێرە کۆبنەوەیکی سوودبەخشمان کرد بە سەرپەرشتی ئیدارەی گەرمیان. لەم کۆبوونەوە کۆمەڵی بڕیاری باش دراوە لەوانە لە کۆنتترۆلکردنی مەسەلی ئاژەڵە ئەوانەی کە مامەڵی پێوە دەکەن ئەوانە ئێمە پێم باشە لە ئیستا هەندێک ڕێنمایی سەرەب دەما گەرمیانەکان کە ئاگاداری ئەوە بن ئەوانەی کە مامەڵە بە ئاژەڵەوە دەکەن ئەو ئاژەڵانە جوان بیان پشکنن ئەوانە نەبن کە گەنایان پێوە بێ بیبنە لای پزیشکی ڤێتێرنەری و ئەگەر هەش ئەوانەی کە تەعامول لەگەڵ ئاژەڵاکەن لە قەساب لە ئەوانەی شوانن هەز نیشانەیەکی لەرز و تا ئەوانیان تیا دەرکە و زووترین کات سەردانی پزیشک بکەن.